Okay. So now we will start with the Group F. We have a presentation about the differences between the teacher-centered and the student-centered education. It's prepared by me, Sahar, and Hausers, Ramzi, Shabank, and Omid. Sorry. Okay, so what we're going to talk about today, it's about the student and teacher role. Then we will come to the knowledge viewed with the two approaches, and then what's the teaching aim and dominant teaching methods, then assessment, and we will end up with the preferred classroom. So what's the teacher and student role? First of all, the teacher role, like the crucial role of the teacher in the classroom is the teaching knowledge, creating classroom environment, role modeling, and the mentoring. So here the students put all of their focus in the teacher, and the teacher talks while the student listens just. And during activity, students work alone and the collaboration is discouraged. But in the student center, instead of just listening to the teacher, students are like with the teacher, they are interact equally, and they are group working, and they are know to like learn to collaborate and communicate with one another. Yeah, like you said, Momsa Sahar, before the teacher roles was on the top, but nowadays the modern was the change. Mm-hmm. Like you wrote, we said before the student centers. Now we are the like one level. We can divide them, and yeah. Yeah, absolutely right. Anything someone want to add or? Yeah, we will move to the next slide. So then what's the knowledge viewed with the two approaches? In the teacher-centered, students are quiet and the teacher retain full control of the classroom and its activity. So because of the teacher direct all classroom activity, they don't have to worry about like that student will miss any important topic here. In the student center, like students learn important communicative and collaborative skills through the group work. Students learn to direct their own learning, ask questions, and complete tasks independently. Students are more interested in learning activities. Yeah, sorry, Mom Sahar, interrupt you Yeah, no. for this. For the group work, that's the different for the. I think for my major, the practical group work is so important. We are doing the design for designing the house, designing the the office. All students they can join. The group or the class. We are working together. We can't say this student she's or he's not working or he's not doing anything. But for another I don't know, another measures different. Maybe sometimes just one student can do everything. Exactly. But another student there don't care about like that. But the group work sometimes is so important and different about the measures. Yeah. Sorry, you can continue also. Yeah, so the next slide is like what's the teaching aim? So developing critical and innovative thinking in the student through sorry. Yeah, before. What's going on? It's okay. You have a Sorry teaching for that. aim. Yeah. Okay, sorry for that. So what's a teaching aim? Developing critical and innovative thinking in students through high quality education focused on the contemporary educational theory. So another thing is assisting students in applying their theoretical skills to teaching to educational institutions outside in universities. Also raise the standards of the instructions. Anything want to add here or should I continue? No, thank you. It's fine. Okay. So what's the dominant teaching method? Such as interpretation method and practice method, whose traditional teaching method and this traditional teaching method, we know that like it's kind of repetitive and boring and have low teaching effect. Yeah. When a teacher instructs students to learn by memorization and recitation strategy, so students like their critical thinking, problem solving, and decision making skills are not developed. Like it's really obvious and we know that.
how student be assessed in the teacher-centered and the student-centered. In the teacher-centered classroom, like the student be assessed do the assessment with the creating assignment and exams, assessing students in the classroom, utilizing idea testing and evaluating group work. But while in the student-centered, we have a peer assessment. And we know what's a peer assessment, like it's a method of grading assessment or exams by the students or peer using like teacher benchmark. And in here, there's a technique, and in this case, like teacher can save the time, and the student can be improved like in comprehensive on the course material and the metacognitive skill. Anything want to add here, anyone? Okay, so No. Sorry, do you want to add anything? No, I don't Okay. add anything. So what's the preferred classroom? In the teacher-centered, like we know that until now, teacher-centered approach has proven to be beneficial to learning. We can say because of what? For example, as in the student-centered education, students are talking they are talking a lot, and classroom either become very like busy and noisy. So in this case, we can say, okay, teacher-centered, it's more beneficial for learning. But in another hand, like teacher must attempt to manage all students' activity at once, and which can be difficult when students are working on different stage of the same project. So in this case, we can say it's not a preferred to be teacher-centered. And another thing is that because the teacher doesn't deliver instruction to all students at once, so some students may miss important facts here. So in this case, we can say student-centered, it's more favored, like it's widely favored to like we have in this classroom, because group working teach students critical communicative and collaborative skill. Students learn to take control of their own education, ask questions, and complete assignment on their own. Also, students are more interested when they communicate with one another and participate effectively in the learning event. Yeah. So yeah, this was all that we had. Thank you, Mom Sahar. Yeah. Well done. You used a great presentation. Thank you for all of us. Yeah. Yeah. And I So don't know, anyone we want to can add discuss anything. I don't know. ببورن دەست خۆش مامۆستا سەحەر هەر پرۆسەیەک کە دێتەکایەوە پرۆسەکە لایەنی ئەرێنی و نەرێنی هەیە بێگومان پرۆسە پێداگۆجیش هەندێک لایەنە ئەرێنیەکانی زیاترە لە لایەنە نەرێنیەکانی نمولان لایەنە نەرێنیەکانی پرۆسە پێداگۆزی ئەتو ناتوانی کۆنتترۆلی پۆلەکە بکەی بە تەواوی لە ڕووی دەنگ و ژاوەژاوەوە بەڵام لە مامۆستا سنتەری دەتوانی کۆنتترۆلی پۆلەکە بکەی بە تەواوی ببێەوەی هیچ دەنگە دەنجێک لێ بێ بۆ نمون لە بابەتی دەرەجە و نورەکانیش لە لایەنی مامۆستا سنتەریەوە قوتابی هەیە لەوانەیە زۆر تەمبەڵیش بێتن ئاستی لێهاتووی توانای زیرەکەی مامۆستا ڕەمزی قسەشەکەی ئەفو ئێستا مامۆستا وای لە هاتووە پێشتر بڵین بە حکمی ئەوەی زەبط و ئەوە تەلەبەی حکومە کرد بەس ئێستا بە دەرەجە قەرارەیات ئەوە شتێکی باشترە پێم وابێ وای لە هاتوو تەلەبە زیاتر هەوڵایات یعنی بۆی دەرەجەی هەبێت ئیشێک بکات تا مامۆستاکەش ڕازیکە و ئەو وەزایانی بەڵێ بەڵام لە تیچەر سنتەری ئەم وەچی دەمەویست ئاماژەبەوەی بدەم قوتابی کاتێک کە دەچیتە پۆلەوە جار هەیە هیچ جێ لە هیچ شتێکرا ناگریت تەنها ئەوەندەی مامۆستا دەرێەوە ئەوش خۆی بە بێدەنجی دانیشتە هیچ مشارەکەی نییە لە چاو ئەوەی ستودنت سنتەری چکە ئەوەی تیچەر سنتەر ئەو مامۆستای لەوێدا کاتێککە ئیمتحانات دێتن زۆر تەلەبە هەیە مستەوایەکەی ئەوەندە بەرز نییە بەڵام لە کاتی ئیمتحانێ لەوانەیە پەنا باتە بەرشتینە شیاویش دەرەجەیەکی زۆر باشیش دەینیتن کەواتە هیچیش فێر نەبوو بەڵام هەر دەرەجەی نایە بەڵام لایەنە باشەکەی دی لە فێرخوا سنتەری ئەوەیەکەوە مامۆستایەکە ئاستی ئەو قوتابیانە دەبینی لە میانەی بەشداری پێکردن لە کاتی وەرجی بە گروپ ئیش دەکەن ینی ئاستی قوتابیەکە دەبینی بۆ لێردا دەرەجەکان ئەو کاتە حقیقەتی و ڕاستی زیرەکی ئەو قوتابیە بەدەردەکەویتن
لانی نەرێنی بەڕای من لە بۆ فێرخوا سەنتەری دابینکردنی کەلوپەلەکانی پێشکەشکردنی بابەتەکان وەکو داتاشۆ و ئەنتەرنێت و ئەوانە و هەروە ناتوانین ئەو پرۆسیە لە مەسەڵەن زۆر بە سەلامەتی تێپەڕین لە قۆناغی دواناوەندی مەسەڵەن بۆ منە لە پاشتەرتایی لەبەرەوەی ئەو کاتە هەرزەکارە کاتی ئەنتەرنێتی دەدەیتە دەستی لەوانەیە ئەم داوک و باوکە ئاگایان لێ نەبی ئەو بەلای چی لە زیاتیەوە جێ لە دەرسەکە ڕابگری شتی تریش بکاتەوە زۆر شتی نەشیاویش بە خۆت دەزانێت لەناو ئەو پەیج و لەناو دنیای ئەنتەرنێت و جیهانی ئەلکترۆنیدا هەیە بەڵام لە تیچەر سنتەر پێویستی بەوانە نییە لە فێرخوا سەنتەری پارەش دەوری خۆی دەبینی مەسە بۆ منە دابینکردنی ئەو کەلوپەل و هەر بۆ مناگە بۆ بیخ شۆڕیکەینەوە بۆ خوارەوە جگە لە ئاستی کۆلیژەکان و پەیمانگاکان بهێنینە ناوەند سەرەوەی سەرەتایی وابێ لە پاش سەرەتایی یاخود لە سەرەتاییەوە ئەوە تەکلیفش زۆر دەکات لەسەر دایک و باوکان بۆ کڕینی ئایپاد و مۆبایل و کۆمپیوتەر ئۆشتانەکەوا بتوانن منداڵەکانیان لێڕابین لەسەر ئەو بابەتەی تر هەر لایەنە و ئەرێنی و نەرێنیشی هەیە زۆر سپاس بۆ بەڕێزی مامۆستا ڕەمزی بەس یعنی وەکو معلوماتێک بۆ خۆمانە ڕەنگە بزانین هەمومان ئێستا ئەوەی کەوت مناڵ لە ئینتەرنێتەوە ئەتوانێت سەیری یان شتێک قفڵەکرێ ئێستا پرۆگرامێکەیە هەر ئەو تەمەنەی کە مناڵەکەت چی تەمەنێک کە ئەتوانی ئەوانەی تر قفڵ بکەیت ناتوانێت ینی ئینتەر بێتە ناوێ ئێستا ئەوە هەیە باشە بەڵێ ئەوە ئەگەر بۆ دایک و باوچێک شارەزابن لەو بوارەیە ئەگەر دایک و باوچێک شارەزار نەبوون زۆر جار هەیە دایک و باوکەیە بەس دەزانی ڕقم وەڵامی مۆبایل بداتەوە بەس کەسەکەی بکاتە دابگری و بێ بەرێ ئەلۆ چۆنی باشی ناتوانانی هیچ شتێک لەسەر ئەنتەرنێت و کۆمپیوتەر بکات باشتر بووە تقریبا باشە باش دەبێت کاکاوسەر ڕای بەڕێستان ئەلۆ کاکاوسەر مامۆستا هاوسەر پێم وابێ مەشغوڵی مناڵ ئەوە بوو تر مامۆستا سەحارەت و والله سپاسی مامۆستا سەحەر و ئێستا بەڵێ مامۆستا هاوسەر پەرێزان گوێتان لێمە زەحمەت نەبی بەڵێ ببورن دەنگم ئێستا نازانم دیارە مشکلەش تەکنیکی مەبوو بەزوازانم ئێستا دەنگم دەگاتە لاتە ئەوە یەک لە کێشەکانی فێرخوا سەنتەریە ئەوە یەک لە کێشەکانە ئەنتەرنێتەکە دەپچڕێ تر فەرماوە مامۆستا هاوسەر ڕای خۆت دەمانێت لەسەر بابەتەکەی بڵێ دەستان خۆش زۆر سپاسی مامۆستا سەحەر دەکەم و مامۆستا شەبانگ و ڕابۆچنی مامۆستا ڕەمزیش زۆر جوان بوو دەستان خۆشبی سپاسان دەکەم هەر لەسەر ئەوەی هەمیش حەزم کرد ئیزافە بکەم دوو شت یەکەم لەسەر تیمۆڕک ئەم زۆر تێی دەکەم لەبەرەوەی تیمۆڕک ساینێرجی دروست دەکات یعنی ئەمە وزەکم هەیە مامۆستا سەحەر وزەکی هەیە مامۆستا شەبانگ وزەکی هەیە مامۆستا ڕەمزی وزەکی هەیە هەمومان وزەکانمان کۆ دەکەینەوە لەگەڵ یەکتری وەکو تیمەک ئیش دەکەین و لە نەتیجە دەبێتە ساینێرجی یعنی کۆ وزە دروست دەبێتن ئەوە دەکە شتێکی جوانتر پێشکەش بکەین یعنی ئەوە خاڵی یەکەم دوو خاڵی دوم هەر لەسەر پژگیریکردن لە ستیودنت سنتەر ئەوەیە کە زۆر جار مەسەلەن بە بەشداریکردنی تەڵەبەکان سترێس کەم دەکەوە قەلەقی کەم دەکەوە شەرم کەم دەکەوە زۆر جار دەبینی شتێکی زۆر ئاسایی نۆرماڵە هەمومان سایکۆلۆژیکەڵی ئەم دەمێ باس بکەم ئەو مامۆستا دێم حەزەڕ بکە یان کەسێک دێ سمینارێک پێشکەش بکە سەرەتا بەخۆی یعنی هەندێک سترێزە شتێک طبیعیە یعنی نۆرماڵە و مامۆستا ڕەنگە تەڵەبەکانیش ئەوە بن یعنی ئەوانش بە هەمان شێوە شەرم بکەن پرسیانەی قەڵق بن ئەو مامۆستایە چۆن شەڕ دەکات چما لێ دەپرسی باسی چ دەکات بیدا دەی چ دەکەین ئەو بربەسەی دەشتێنین ئەوەی دەشتێن بدات یعنی خۆمان دەناسێنین یان بەشداری تەڵەبەکان پێ دەکەین یا ئەکتیڤیتیەکی دەکەین ڕاهێنانەکی دەکەین ئەنی شتێکی وا دەکەین کە وا دەکە ئەو بربەستە ئەو سەهۆڵی بتوانینەوە بیشتێنین ووا بکەین کە تەڵەبەکانیش فکریان زیاتر دەبینی بدایەت تەڵەبە ئەگەر بەشداری دەکات جاری یەکەم هەتا بەشداری دەکات زەحمەت کە بەشداری کرد ئیتر هەر حەز دەکات ئەگەر بەشداری نەکردەوە تیچینگ سەنتەر بووە من بەس شەرحم کرد و تەڵەبە گیان ڕاگە لەوانەیە فکریان بڕوە لەوانەیە قەلەقن جاری وا خەویان دێ جاری وا هەیە مەسەلەن دادەبڕێن
يعني أو ئەوە ئەزمون قسەشێکی مامۆساوە ببێ ئەزمون ئەگۆڕێ یعنی تۆ تەجروبە هەبێ حتمما باشترە بیت. والله بالتأكيد ئیتر بۆیە من وەک خۆم تەیدی ئەوە دەکەم سنتەر دەکەم وە پێم ئەوە چی باشە بەتایبەتی چارەکی جۆر هەتا ئێمە وەکو مامۆستا دەستا من مامۆستای زانکۆ ڕاکە ینی زۆر ئاسایە دەبینی سمام تەڵەبێک سیمینارێک دەکە یان راپۆرتێک دەکە یان شتێک دەکە یان فکرێکیە ئەمە سودەی وەردەگرم یعنی سودێک دیری وەردەگرین تەڵەبەکان سودێک دیری وەردەگرن دێن بە خۆیان دەگەڕێن فکر دەبن بە دوای زانیاری بگەڕێن سبێن ئەگەر دامەزانیان لە کۆمپانیا کاریان کرد دەتوانن مەسەلەن دانەوێت مەسەلەن لە کۆمپانیا کاڤ اختصاصی کۆمپانیایەکەی بۆ نمونە مختبەرە ئیشی مختبەریە دەسێر فێر بووە بەخۆی هەر احتیمال ناکاتە مامۆستای و محەزەڕەکانی دێ لە ئینتەرنێت سێرش دەکا چۆن هەندێک زانیاری کۆ بکاتێ بچی مقابلە بکە يعني هەلی کارش باشتر دەرەخس و ئاوتکەمی بەرهەم پرۆدەکتش زیاتر دەبی لە داهاتوو وڵاتەکەت بەرەو پێشەوە. ڕاستە مامۆستا خۆش سپاس بۆ ئێوە مامۆستایان. ساوسەر بە کۆی پرۆسەکە فێرخوا سەنتەری لایەنی ئەرێنی زۆرترە لەبەرەوەی نمونە ئەوەی کە باست کرد تابیان کە بەشداری دەکەن زۆرترین زانیاری دێتن لەوانەیە ئەگەر تەنها مامۆستاکە بڕێ مامۆستاکە هەموو زانیاریەکانی لەلا نەبێ هیچ کەسێک ئەوڕۆ تەواو نییە بە تەواوی لە هەموو ڕوویەکەوە لە ڕووی زانیاریەوە کاتە زۆر زار مامۆستاکە سوود لە ڕاو بۆ چوونی و قوتابیەکانیش وەردەگرێت پرۆسەکە دەوڵەمەندتر دەبێت زانستەکە زۆرتر دەگا و ئەو شەرمەی باششت کرد نایانمینێ لە داهاتوودا هەر شتێک بیانەوە بیکەن زۆر ئاسانتر دەیکەن قوتابیەکانیش کە کاتێککە خوێندنەکە تەواو دەکەن. زۆر سپاس بۆ هەمووان. زۆر